سێمیوانە بەڕێزەی ئەمڕۆ لە خزمەتیانین لە سێ وڵاتی جیاوازەوە تەشریفیان هێناوە گەورەیان کردووی کە باسی بابەتی ئینترپرنۆرشیپ پرۆژەی تاکەکەس دەکەن ئێوە چۆن ئەتوانن ببنە خاوەنی پرۆژەی خۆتان پێم خۆشە زۆر سوپاسیان بکەم زۆر سوپاسی بەڕێز خاتو ئاڵێس بۆزلەی کە لە شاری فیلادێلفیا لە وڵاتیەکانی ئەمریکاوە لەوێوە هاتووە و ئێستا خاوەنی دامەزراوەی 5 لاکسە کە لە هەولێر کار دەکەن و بە تایبەتی هاتووە ئەوەی بەشدار بێ بە تۆکێک بە پرزنتێشنێکی 15 خولەکی لەسەر ئەو بابەت بۆ زۆر سوپاسی بەڕێز کاک نەجمەدین هێدی دەکەم خاوەنی کۆمپانیاکانی نەجمەدین کە کەسایەتیەک و سەرمایەدارێکی ناسراوی سلێمانى و کوردستانە و حەز دەکەم هەر ئەوەندە بە حەقی بۆ بەڕێزە بڵێم کە پێشەوەی بیبینم هەر هیچی چون کە سەرمایەدارێکی بەڕێزە و کەسێکی خێرەومەنە بەڵام کە بینیشم زانیم کە تۆزێکی داکراوە لە حاکیبوونە زۆر سوپاسێکم زۆر سوپاسی زۆر بەڕێز و خۆشەویست جەنابی دکتۆر محمد خانی کە لە شارە جوانەکەی کرماشان و جوانڕۆ تەشریفی هێناوە لە کۆماری ئیسلامی ئێران بە تایبەتی هاتووە سەر چاومان زۆر سوپاسێکم مانوێتی زۆری کێشا بەڵام کارات ئێرە مادەم بۆ پەنجا قساکەم مانوو نابێت و پێم خۆشە لەم دەرفەتا زۆر سوپاسی بەڕێز سەرۆکی دامەکەم کە بەڕاستی دەستکراوەی کردم لەم کارە زۆر پشگیری کردم زۆر سوپاسێکم زۆر سوپاس بۆ تیمە لەناسراوەی کە وەک سەربازی لەناسراو لەم کارەدا هاوکار زۆر سوپاس بۆ کەناڵە بەڕێزەکانی ڕاگەیاندن کە ماڵەکەن و ئەیانەیە ئەوانیش شانبەشانی جۆشکی تری ڕەوا کە ئەنجام بدرێ ئەم چالاکیت بگوازنەوە سوپاس بۆ ئێوەی بەڕێز هیوادارم ڕۆژێکی زۆر تایبەتمەند بێت زۆر سپاسی دکتۆر بۆ ڕاگری کۆلێژی زمانەکەم بەڕێزان ئێستاش بابەتی یەکەمان دەست پێ بکەین لەگەڵ خاتو ئاڵێس بۆزلی خاتو ئاڵێس بۆزلی خاوەنی بڕوانامەی بەکارهێنەر لە زانکۆی ستانفۆرد و ماستەری لە پەیوەندیە دەوڵەتیەکاندا بەدەستهێناوە لە زانکۆی کۆڵۆمبیا بۆ کاروباری گشتی و نێودەوڵەتی دامەزرێنەر و بەڕێوەبەری جێبەجێکاری دامەزراوەی 5 لاکسە کە تایبەتە بە بواری پرۆژەی تاکەکەس و ئێستا کارەکانی لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان ئەنجام دەدات و لەم بەهارەوە لە سلێمانیش چالاکی ئەنجام دەدەن. And now I'd like to call Ms. Alice. The floor is yours. Hello everybody, how are you all doing? Thank you. Thank you all for being here and thank you all for welcoming me here today. I'm so happy to be here. As they already said, my name is Alice Bosley. I'm the executive director of an organization called 51 Labs. And 51 Labs is, there's a problem down there. Excuse me, the slides are not switching, just really quick. Okay. So 51 Labs, as I was saying, is a startup incubator. So what a startup incubator is that we help young people with business ideas to actually launch their businesses, whether that is through training or mentorship or finance or other things. So what I'm going to do here today with you amazing audience of young people is I'm going to try to convince you that entrepreneurship or starting your own business is maybe a potential path for you as you are starting to leave university. So what I'm going to do today is tell you a couple of stories about different entrepreneurs around the world, in the United States and here in Kurdistan. Then I'm going to tell you about why now might be a good time to be an entrepreneur here. And finally, I'll give you a couple of steps. If you are actually interested in starting your own business, how can you do this? And so that is what I will go through today. I'm sorry I do not speak Kurdish, but I think you will get a translation afterwards. So, what is an entrepreneur? This word is very complicated, even in English. An entrepreneur is someone who wants to start a business. They're creative, they are innovative. And there are a couple of things that I have been asking myself. What makes a real entrepreneur? What are the mindsets? What are the traits? What are the actions that make someone decide they want to found Facebook? Do you guys all know Facebook? Yes? Facebook? Yeah. Google is another big startup. So what makes people decide to start these innovative companies? So I want to tell you a couple of stories that I think really talk through these mindsets that these people have.
The first is Chobani yogurt. Does anyone here know Chobani yogurt in the United States? Yeah, some people, okay. So Chobani is a really big yogurt company in the United States. In fact, it is one of the most popular yogurt companies in the US. They are so big now that Chobani was the main sponsor for the American Olympic team last year. You can imagine how much money you need to be the sponsor for the American Olympic team. But they did not start like that. Hamdi, the founder, who you can see here, he's Kurdish. He's originally from Turkey, and he came to the United States in the 1990s. He was an immigrant, and he did not have anything. He didn't have connections. He didn't know what his career path would be in order to rebuild his life in the United States. And so, as he was living in the United States, he realized that he saw a problem. And this problem was that yogurt in the United States was nowhere near as good as yogurt in his home country of Turkey. And he was so confused. He said, the yogurt here is not made with natural ingredients, it has preservatives, it doesn't taste as good, it's nothing near what I had when I was in Turkey. His father in Turkey was a shepherd, and so Hamdi had grown up making yogurt and being around milk products. And he decided that he was going to start a company, and he was going to solve the problem of the really bad yogurt in the United States. And so, instead of going out and spending millions of dollars on a factory the next day and deciding he was going to change the world, he said, no, I need to do research. I need to know if I can make the best yogurt out of all of the yogurts in the United States. So Hamdi spent 1.5 years, 18 months in a kitchen, only him and his cousin, working every single day to develop a recipe for the best type of yogurt. He found a recipe that he liked, he would test it on people, they would say, no, this isn't good enough. He would do it again and again and again, until finally, in 2007, he decided he was ready to launch Chobani. They started with only 5 people, and today they are thousands of people. Hamdi actually spends a lot of money supporting refugees in the United States, and also is supporting some of our programs here in Iraq. So he's an example of someone started very small, but he saw that there was a problem, and he knew he wanted to fix it. I'll give you another example. This is a little bit closer to home. This is Khariba. Khariba was one of the 7 entrepreneurs who was part of our program this fall to start her business. Khariba is originally from Sakho, and like many of you, I'm sure, because of conflict in her region, she had to go to Turkey and grow up in Turkey when she was younger. So when she returned to the Kurdistan region, she had so much pride in Kurdistan. She wanted Kurdistan to be a force in the world. And she said, I want to make Kurdistan an exporter, not just an importer. The main place she saw this was in the markets. She would go to the bazaar and she would see clothes that were very bad quality. They were from China, they were made with synthetic fabrics, and she said, these clothes aren't good enough for us. And then she would go to the malls, and she would see very, very expensive clothes, but they were also imported from Turkey or Iran. And she decided that she wanted to fix this problem by making a locally made organic children's clothing line here in Iraq. It's called Nujin, New Life. And she worked over 3 months very hard to develop what the clothes would look like. What are clothes that fit the culture here, the types of people? How can we make them the best quality but also affordable? So you can see here, she's with her clothes. She's already sold all of them. She's working hard to develop her first line of clothes in Erbil to be able to sell this spring. So, Hamdi is in the United States. Khariba is here in Iraq. But what makes them similar? Well, there are actually a lot of things that have made them both successful. First, even though they had big dreams, they had plans to change the world, they knew that they had to start small. Hamdi, he started in his kitchen with his cousin. Khariba, she started just her, working day and day to get the right clothes for her customers. They defined a very specific problem. They saw that there was something wrong, and they knew that there would be a better way to do it. But they did it differently. They decided that they could create a solution that was different from all of the others, all of the competition. And they were creative. They used their past experiences to develop something that they thought was new and innovative and that their customers would like. This is what makes them entrepreneurs. So, you might have heard these stories and you might be thinking, oh, this is interesting, entrepreneurship. It seems like something maybe I want to do. And I would like to say, I think now is the best time to do it in Iraq. And there are a couple of reasons. The first is, as you guys might know, 99% of government revenue in Iraq comes from oil. But only 1% of people in Iraq are actually employed by oil.
In fact, of college graduates, or young people actually today, 18% are unemployed. And for people with higher education degrees, like college graduates, it's actually higher. So if you want to have a job that fits your skills and your talents, you might think, maybe I should actually start my own job. Maybe this is a time for me to start my business because it will fit my talents and my skills. Additionally, as you can see through this UNDP quote, they see private sector development as a path towards rebuilding a country, especially after conflict. Building new businesses strengthens the economy. It gives people jobs, and it makes the economy stronger in the world. And so this is one of the reasons why I think starting a business now is a great time to do it. Secondly, you probably have all heard of the Vision 2020, which is the Kurdistan regional government's plan for the next number of years. One of the major things they say in this plan is that private sector development is one of the main priorities. As you probably know, the past couple of years, there have been economic crises here. The oil prices have dropped. And so you all, looking into the future, might not see a good government job for you anymore. You might not be sure what would happen. As we've been talking to young people in Erbil, we've realized more and more that young people realize they need to make their own future. Entrepreneurship is a way to do that. So, if I have convinced you that entrepreneurship might be a path, you might be asking, how? How do I do this? How do I start this new business? How do I start a new project? I've never done anything like this before. So I want to give you 5 tips that we give to all of the entrepreneurs that go through our programs. They are the most important steps to take before you can start a business. Step 1, identify the opportunity. There are a lot of challenges in society today. There are a lot of gaps in the market, places where businesses can really help. Think, for example, about transportation. I live in Erbil. Taking a taxi every month can get up to $300 a month or more. But if I don't have enough money to buy my own car, then I have a major problem. There's no good transportation option for me. So, if you are going to start a business to solve the transportation problem, there are a couple of questions you should ask yourself. How many people are affected by this problem? How much money do they spend trying to solve this problem in other ways? All of these questions are things that you as a business person will need to figure out before you start. You'll need to go online, do some research, go and talk to people in the street. It takes a lot of work, but doing the research is really important to launch the business. Oops. Second, know your customers. This is probably one of the hardest things. If you want to start a business, you need to know who your customers are. And I'm not just saying that you're sitting here and saying, okay, I know that my customers are young men in Slimani. No, you need to go out and you need to talk to those people. You need to understand their lives, their family, their backgrounds, because we are all humans, and humans make decisions, even purchasing decisions, based on emotions. So you need to go and you need to talk to your customers, and you need to understand them deeply before you can create a solution that is right for them. 3, get to work. This is pretty hard if you are a new business person trying to create something like a product or service for people. It's difficult to take those first steps to actually start a business. This picture right here is of our entrepreneur, Hero, who wanted to launch a cafe in Slimani, actually. And we said to her, okay, if you want to launch a cafe, what is the first step you need to take to make sure that your customers like your product? The first step for her was testing out her menu. And so this is actually a test that she did where she made all of the things that she thought she would have on her menu, and she invited in customers to taste all of these different things. It was a small step, but it was something that meant that she could finalize her menu and get started. So even though these might be small steps, you need to get to work right away to make sure that you know the best solution for your customers. And finally, fail fast and learn from it. If you are going to start a business, if you are going to start a project or a student group, you are going to fail sometimes. All entrepreneurs fail. The real question is, how can you do it early enough that it does not hurt your career, it does not hurt your future? Now you are students. It's the best time to try out new things, test new products, see if you can come up with an idea that can actually work for this market. So, you are going to fail, but think of each time you fail as a learning opportunity. Think of Hamdi, the founder of Chobani, who spent a year and a half working over and over and over again. He was working for 18 months to get the right recipe. It means that 17 of those months were failures, right? But he did this, and now he has one of the biggest companies in the world. And finally, have fun. This is a difficult time for everybody here.
It's difficult to start a business. It's difficult to do something different, but it's also exciting and it's fun. You guys are all students now, and you have the opportunity to test things while you are still students, while you're in this safe place at UHD. So think about, how can you start now? How can you figure out what the challenges are that you can potentially solve? How you can potentially do things differently in an innovative way and change Iraq for the better. And finally, it's not just you. There are people all over Iraqi Kurdistan and Iraq doing this. There are people in Baghdad starting the station, which is for entrepreneurs there. There's us here in Erbil. We provide training, mentorship, we provide cohorts and office space, and we provide financing for people who want to start businesses. Mercy Corps in Slimani is doing work to help young people start businesses. The Danish Refugee Council is doing work. And finally, the Ministry of Small Projects and Youth is about to launch a fund, again, to provide loans to young people who want to start their own projects. So you're not alone. There are other people here that can help you. And finally, if this is something that is interesting to you, next Saturday we'll be hosting an event in Slimani at the American University about women in technology and entrepreneurship. If you want to learn more, you can come and see us there. So, thank you all so much. I think this will get translated so that you will understand a bit more of it. And please get in touch with us if you are interested. Thanks. ئێستاش میوانی دووەمی سیمپۆزیەمەکەمان زۆر بەڕێز نەجمەدین مەحەدین بابەتێکمان پێشکەش دەکات. سەرەتا دەوێت کورتێکتان پێ بڵێم لەسەر بەڕێزیان دەرچووی ئامادەیی بەڕێز نەجمەدین مەحەدین دەرچووی ئامادەیی کشتسازی سلێمانیە بەشی میکانی پێشگە لە زمانی دایک زمانی زمانەکانی عەرەبی و فارسی تورکی دەزانێت. دامەزرێنەر و خاوەنی گروپی کۆمپانیەکانی نەجمەدینە بۆ بازرگانی گشتی کە یەکێکە لە هۆڵدینگە گەورەکان بە چەندین بواردا کار دەکەن وەک بیناکاری و خانوبەرە و کارگەی کۆنکرێت و هاوردەکردنی دەرمان و براندی کاڵا. ئێستاش پێم خۆشە بەڕێز کاک نەجمەدین ماکەمە ئێرە و زۆر سوپاس دەکەم. بەناوی خوای گەورە بەخشندە و میهرەبان، سەرەتا ئەمەوێ دەستخۆشی لە مامۆستا بەرەزانە و جەنابتان بکەم کە وەختتان بۆ من ڕەخسان بتوانم کورتەیەک لە ژیانی خۆم بۆیەوە باس بکەم. من ناوم نەجمەدینە، لە دایەکبووی ساڵی 1969 سەرەتای دەستپێکردنی کاری من ئەگەرێتەوە بە ساڵەکانی 1970 و 1982. ئەتوانم بڵێم لە ساڵی 1982 من لە خانەوادەیەکی مامناوەندی ویان مامناوەندی زیاترە ئەژیام. ڕژێمی ئەو کاتە، سوڵتەی ئەو کاتە لە ناوکاو باوکمیان گرت، من ئیشم ناکرد ئەو کاتە، لە ناوکاو باوکمیان گرت و دەست بەسەریان کرد، کەس نەیەزانی بردوانە بۆ کوێ. بە قرارێکی ئەو کاتەی مەجلیسی قیادەی سەورە موادی منقولە و غێری منقولە ئەو ئینەم لەبیر ماوە، هی باوکم هەچێکی هەبوو دەستی بەسەرا گیرا لە فترەیەکی زۆر کەمە خۆمم بینیەوە لەگەڵ دایکم و خوشک و براکانمە. بۆ زانینتان من 3 برام هەیە لەگەڵ 5 خوشکە. لە کاتێکی زۆر ناخۆشە، لە وەسعێکی زۆر ناخۆشە بینیەوە. باوکم دیار نییە کەس نازانە کوێیە، خۆم و دایکم و خوشک و براکانم لە وەختەیە کەس نزیکەکانیشمان زۆر نێوێرا لێمان نزیکەوێتەوە لە ترسی ئەو کاتێ ڕژێم. بە هەوڵی چەند پیاوچاکێک و مامەکانم ئەو کاتە واستە و شتێکی زۆر کرا، لە ماوەی 4-5 مانگە توانرا باوکم ئازاد بکرێ. کە باوکم ئازاد کرا، باوکم تووشی شۆک بوو، چکەگەم ئەو کاتێک خۆتان نەزانن لەوانەیە بەڕێستان کەمێکتان نەیزانن، بەڵام مامۆستا بەرزەکانتان نەزانن ئەو کاتێک گەرێکی بژیرایە و بە تەهریبی ئەوەی کە شتە باتە دەرەوەی عێراق و بدایەتی حەربی ئێران و عێراق بوو کە باوکم بە تەهریبی ئەوەی گیرا بوو، گوایەکەم ئاتوو نەباتە دەرەوە بۆ ئێران، لێ شتێنەوە بۆ عێراق. ئەو کاتەوە قورس بوو. باوکمیان شپرزە کرد بوو، ینی تەعزیبێکیان نابوو، باوکم تووشی شۆک بوو و پارە و هیچیشی بەدەستەوە نەمابوو. ئەو کاتە من بیرم لەوە کردەوە بێ من ئیشکەم. سەرەتای دەستپێکردنی ئیشی من
لە بازاری سلێمانی کە بێڵم بازاری خومینی ئەو کاتە و بازاری لای نادی سیروان کە ئێستا بازارێکە بەرامبەر نادی سیروان بازاری ئێران قاچاقچیەکانیان پێوت سێتای دەستپێکردنی ئیشی من لەوێ دەستی پێ کرد بە واستەی علاقاتی باوکمەوە کۆمەڵێ پیلیان بۆ کڕین پیلی سەعات کەواتە دەستپێکردنی کاری من لە پیلفرۆشتنی سەعاتەوە دەستی پێ کرد کۆمەڵێ پیلی سەعاتیان بۆ کڕین لە یادمە پیلێکیان بۆ کڕیم ئەو کاتە بە 120 فلس کە من بچم لە بازارم پیلانە بفرۆشم بدایەت لە شەشی ابتیدایی بووم دەرچوو بووم بۆ یەکم تەوەستە بدایەتی عوتڵەی سەری ساڵ بوو باوکو دێ بە ئیشکەیت یەکەم ڕۆژ چوومە بازار پیلەکانم بەدەستەوە بوو شەرممە کرد پێم عەیب بوو هیچم نەئازانی نەمەتوانی هاوارکەم بڵێم پیری سەعات بچمە بەدەمی خەڵک یەکەم ڕۆژ بە ناومێدی گەڕامەوە تا ئێوارە لێوێ بووم بە ناومێدی گەڕامەوە نەمتوانی یەک پیریش بفرۆشم زۆر ناومێد بووم دووهەم ڕۆژ عینی شت دەستم پێ کردەوە دووهەم ڕۆژ تا ئێوارە عینی شت بە شەرم و بە تەریقی و پێم عەیبە ئەوانە دووهەم ڕۆژ توانیم تا ئێوارە یەک پیل بفرۆشم کە ئەو کاتەیان بە 4.50 و باوکم خستبێ مێشکمەوە یەکەم جار داوای ڕوع بێ بکە دوایی کابرا معاملەیەکە کە تا 4.50 تا 3.50 یەکەم بینە بفرۆش بە 4.50 و کەواتە یەکەم دووەم ڕۆژی ئیشم سافسم دەستکەوت دیسان بە ناومێدی گەڕامەوە ماڵەوە و چوومەوە ماڵەوە زۆر بێتاقەت بووم ڕووخا بووم بە باوکم وت باوکە میشە نابێت ناتوانم من دوو ڕۆژە ئەڕۆم هەموو ئەڕۆم سەفسم دەستکەوتووە پێوتم کاکە دوێنێ لەگە باوکمە ئێمە وەک ڕەفیق واین وتی دوێنێ تۆ چەند پیلەی فرۆشت وتم هیچ وتی ئیمڕۆ وتم یەک وتی کەواتە شتێک هەیە ئەتوانیت ئیشی لەسەر کە لەوانەیە باشتر بێت شانی باسە شتێک کاک بادین برامە موادی 1974 ئەو کاتە نەچوو بۆ مەکتەب هەتا بڵێن لە یەکی ابتیدایی بوو ئەوم وەک مەخزنێک بەکارێنە پیلەکانم لەوە قایم بەکە بچوو بوو بۆی دەستەیە پیل بەدەست خۆمەوە بوو ئەگەر گیرام لەناو بازارە برادەینە شەقیان تێ ئەڵڵاهم دوای 5 مەتر بەرعەزرێ کەوتم کە ئەو کاتە گومرگ و قوەی ئەمن و ئەوانە هاتن شتەکانە لێسەنیت کێ ئیجازە بوو ئەچووە بۆ ئیجازە ئەها ناو بازار کۆمەڵشتی کۆوە کردەوە بە شەق و لەو خەڵکەیەوە ڕۆشت بۆ ئەوەی شتەکانم هەموو لێ نەگرن چکم شتەکەم بەقرس کراوە کاکبانی برام و کاتە بچوو بوو شتەکانم لەوە قایمەکرد لە دوورە وەستا پارچەیەکی بچوو بەدەستمەوە بوو ئەگە بگیرامە بەس بەوەی خۆم بگیرم ئەوەی خۆم بگیرێ شتەکانم نەگیرێ هەرچیشی مەفرۆش پارەکەمایە دەست کاکبانی قسەی گیرفانی بۆی کە ژیران پارەکەشم پێ نەگیرێت جیرانەکە چی بوو دوو شەقت لێ خوا دوو زلە دەخوا لەو کاتە و چی بۆ بلیانە سەید و ئەڕۆشتن بەردەوام بووین ئەم ئیشە پیلێک بوو بە 10 بوو بە 20 بوو بە 30 بوو بە 40 وای لێ هات لە کۆتایی عوتڵەکەمە بووم بەچوو لە فرۆش ئیتر خەڵکم پشتنیم پێیا کرد خەڵکە هات خەڵکم زیادر ناسی هەم شتەکانم بە هەرزانترە کڕی هەم بە باشیژەم فرۆشت کردم بە جوملام فرۆشت برادەینە لە کۆتایی عوتڵەکەمە وای لێ هات ئەو کاتە لەوانەیە مامۆستا بەڕێزەکان و کۆمەڵێکتان بزانن ڕۆژانە ڕۆژی وا بوو 30 دینار 40 دیناری ئەو کاتە میسوادە کرد 30 دینار و 40 دیناری ئەو کاتە ڕۆژێک نەک ماڵێک 4 ماڵ و 5 ماڵ و 6 ماڵیشی بێژیا بەڵام بەبێ بڵێن بەداخەوە دوای عوتڵەکەم مەکتەب دەستی پێ کردەوە لێتان ناشارمەوە من باوکم پیاوێکی نەخوێنەوارە دایکم مامۆستایە دایکم زۆر حەزیەکە بخوێنم باوکم عکسەکەی ئەوە حەزیەکرد ئیشکەم چکەکەم وایدەکەی دی بوو ئیشێکمان هەبوو و ئەو کاتەش باوکم وردەوە دەئەویست ئیش کاتەوە بە چکەم سەرمایەکی و توی بێنەمو نەیەتوانی ئیش کات دەستمان کردەوە بە مەکتەب ئەمە بابێکی کەی ویستان ئیشەڵا ڕۆژێک دەرفەت بوو بە تەفاسی بەدان بازەکەم چۆن من و باوکم ئیتفاقمان کرد واز لە مەکتەب بێنم بە دزی دایکمەوە ماوەیەک چەند ڕۆژێک نەچوومەوە مەکتەب دوایی دایکم کەشفی کردین دوایی دایکم سەرکەوت بە سلێمانەوتی نابێت ئەبێ ئیلا مەکتەب بخوێنێ ئەمە بابێکی کێ ئێسمە با تەفاسیلی زۆر بێنێم چکەم زۆر وەختمان نییە بەردەوام من لەسەر میشە بەیانیان تا نیۆرۆ لە مەکتەب نیۆرۆ بە دوواوە لەسەر ئیش ئیتر ئیشەکەم تەتەور بێگرت لە پینی سەعاتەوە چوون بۆ قایشی سەعات چوون بۆ سەعات خەنە وسمە ئەو کاتە تاقمی مەلامین هەبوو پێیانەوت لەوانەیە زۆر کەسێکە بێ لە یادی بێت وردەوردە بەمانە دەستمان پێکرد ئیشەکەم گەورە کرد ئەمە بەردەوامی کرد هەتا ساڵی 1984 ساڵی 84 توانیمان
طبعا باوکیشم لەم بینە وردەوە دەکەوتەوە ئیش توانیمان سەیدەی مەعمەلێکی بلۆک بکڕین بەم سەیدەی مەعمەلی بلۆکە شانی باسەوەتان بێم کاکبانی برام کە مناڵیش بوو هەر لەگەڵ ما بووە بەم سەیدەی مەعمەلی بلۆکە دەستمان کرد بە ئیشکەم مەعمەلی بلۆکەمان ئینتاجی بوو چەنە خۆت هیلاک کردایە چەنە ئیشت کردایە ئەوەنە ئینتاجە زیاتر بوو ئەوەنە وادی زیاتر بوو بەسەر ئەم مەعمەلی بلۆکەیمە بەردەوام بووی سەیدەکەمان کرد بە 20 بوو بە 30 بوو بە 40 بوو بە 50 ئێستاش ئەو مەعمەلی بلۆکەمان ماوە ناوی مەعمەل بلۆکانیە ئەشتوانم بڵێم ئێستاش باشترین بلۆک لە سلێمانیە بلۆکی و مەعمەلی ئێمە هەتا ئەم دەقەیەش هەتا ساڵی 1991 ساڵی 1990 ئەفوم کەن ئەوە محەبی کۆ دەستی بێ کرد هەموو مەعمەل وەستا ئیش وەستا ئێمەش وەکو خەڵکە بەدەر نەبووین ئیشەکانمان وەستا ساڵی 1991 ئەوە بوو کورد نیمچە ئازادێکی وەرگرت ئەم سێ چوار شاری خۆمان ئازاد بوو وردە سەربەستر بووین جوانترەمان توانی ئیشکەین بەڵام بەداخەوە ئەو کاتە زۆر گرانی بوو خەڵک لە هەوڵی ئەوە بوو قودی ڕۆژانەی پەیاکە خەڵک زیاتر لە هەوڵی هەموو مەعامل و کارخانە ئەوانە هەمووی وەستا بوو خەڵک لە هەوڵی ئەوە بوو کە موادێکی غذایی پەیاکە بۆی بیخوا کوردستانی ئێمە لە دوو ڕێگەوە لە دوو دەرگاوەشتما بووە دەرگایەکمان ئێران بوو دەرگایەکمان تووشیا بوو یەکەم جار بۆەوەی دەستکەمەوە بە ئیشکردن دوای 90 تا 91 ئیشم نەکردووە دەستکەمەوە بە ئیشکردن ڕووم کردە ئێران بە بۆنەی جوغرافیای شارەکەمانەوە شارەکەمان لە ئێران وزیکە ڕووم کردە ئێران لە ئێران دەستم کرد بە ئیشکردن سەرکەوتوو نەبووم نەمتوانی سەرکەوتوو بووم مەجبور ڕووی ئیشەکەی خۆم گۆڕی بەرەو زاخۆ لە زاخۆ وردەوە ئیشم کرد موادی غذایی مێنا بۆ سلێمانی دوکانێکمان لە ناو بازاری ژێر پردەکەی پێڵێن لە ژێر پردەکە هەبوو دەستمان کرد بە مواد فرۆشتن لە ژێر پردەکەیە موادی غذاییمان ئەفرۆش مەعیشەتی ژیانمان بردە سەر بەڵام خراپ نەبوو پێژیان ئەمە بەردەوام بووین ئێمە لەسەر ئەم تیجارەتە هەتا ساڵی 1994 ساڵی 1994 بێم لەوە کردەوە ئەبێ من لەم بازنەیە بچمە دەرەوە بەواسطەی ئەو عیلاقاتی کە پەیام کردبوو لە زاخۆ ئەو خەسانەی کە شتم لێ ئەکرین و تیجارەتم لەگەڵەکردن توانیم ڤیزەیەکی تورکیا بەدەستبێنم ئەو کاتە چوون بۆ تورکیا ساڵی 94 بۆ کەسێکی وەک من کە ئەو کاتە ئەمە 25 ساڵ 24 ساڵ بوو بۆ کەسێکی وەک من نە زمان نەزانم نە کەسە ناسم زۆر قورس بوو بۆ نمونە ئێستا ئەگەر لە زاخۆ بتێ بچی بۆ غازی عەنتاب بە سەیارە بە 4 ساعات بە 5 ساعات بە ساعات دەگەی من لە زاخۆ کە چوومە دەبرایم خەری هەتا وەکو غازی عەنتاب بە دوو شەو و دوو ڕۆژ گەشتم چکم نەمەزایەچم بۆ شوێ شەوی یەکەم لە جزیرە ماوەتەوە شەوی دووهەم بڕۆ بە دوو شەو و دوو ڕۆژ ئەنجا گەشتمە دە غازی عەنتاب سەتا نێشێنم ماوەی 12 ڕۆژێک لە غازی عەنتاب مامەوە بیتان نەچێت ئیشکردنی ئێستا لەگەڵ ئەو کاتێ من فەرقی زۆرە ئێستا بە کلیچێک هەموو شتێ لەبەردەستایە 12 ڕۆژ من لە غازی عەنتاب مامەوە نەمەزانی هیچم نازانی بچم لە مەعمەلەکان شت کڕم مەعمەل لەکوێ بدۆزمەوە مەجبور لە ناو شارەکەی غازی عەنتابە لە دوکانەکان توانیم سەیارەیەک ئەشیا بکڕم و باریکەم بە نەشارەزایی باریکەم بێنم بۆ کوردستان لە زاخۆ بێنمە سلێمانی لە سلێمانیەوە بیبەمە ئێران ئەفوم لە ئێران بیفرۆشم ئەم عەمەلەیە کە کردم تا لە ئێران فرۆشت بوو پارەکەم هێنایەوە بۆ سلێمانی سێمانم پێچوو بۆ زانیتان لەو بارەشا زۆرم کرد بەڵام نەڕووخام هەستم کرد لە تورکیا شت زۆر هەیە جاری دووهەم محاوەلەم کرد بە واسطەی دۆست و ناسیاوە برادرانەوە حەجی چۆنێ بوو توانیم ڤیزەیەک وەرگرمەوە بچمەوە تورکیا سێهەم و چوارهەم و پێنجەم تیجارەتمان لە تورکیا بەردەوام بوو توانیم کۆمەڵێ براند و مارکات وەرگرم و بۆ وەشی لە تورکیا طبعا ئەمە بەدوای چی بەدوای 4 ساڵ 5 ساڵ ئەمیشەمان بەردەوام بوو ئێمە تا ساڵی 2003 ساڵی 2003 ئەوە بوو کوردستان زیاتر کرایەوە بەسەر وڵاتانی دەرەوەیە بینم لەوە کردەوە کە ئێمە چی بکەین بتوانین ئیشە بکەین لەم ئیشە ئێستەم باشتر بێ ئەم چوون و هاتون و پارە بدنە دەرەوە وەرە و ینی قورستر بوو ئەتوانم ئیشەی شکە بکەم لە پاڵەوە هەم ئەوەشمان بەردەوام بچکم عیلاقاتم هەیە و شەریکەم داناوە و خەڵکم هەیە هەمە توانم ئیشەی شکە بکەم دەستمان کرد چوومە ناو ئیشی بیناسازیەوە
توانین یەک دوو براندی ئیشی بیناسازی وەرگرم وەکالەت و لەگەڵ یا معمەلێکی کۆنکرێتی بەسیط بە موادی سەرەتایی بە چوار پێنج بەشینەوە دەستمان پێکرد بە ئیشکردن و بیدایەی دەستپێکردنی ئینشاءاتم بە ئوتێلێک دەستم پێکرد لە سلێمانی لەخوا بە زیابێ سەرکەوتوو بووین وردە گەشتوێتە ئەم مەرحەلەیە کە ئێستا هەین. ئەتوانم پێتان بڵێم کۆمپانیای نەجمەنی ئێستا کە هەیە ناڵێم زۆر سەرکەوتوین، ناڵێم لە هەموو کەس باشین، ناڵێم دەرەجەیەشین، بەڵام ئەتوانم بڵێم لە مستەوایەکی باشیان ئیمڕۆ لە سلێمانیە بەسایی خواوە. بەڕێزانم لەوە زیاتر وەختتان ناگرم، ئەوەی من لەم چەند وەختەیە ئیشم لەسەر کردووە و تێگەشتوم کۆمەڵە شتە حەزەکەم بە کوردی لە خزمەتتانە باسی بکەم. یەکەم شت ئەبێ ئێوە خۆتان زۆر خۆش بوێت، هیچ کەسێکتان لە خۆتان خۆشتر نەوێت، بەڵام ئیشەکەتان لە خۆتان خۆشتر بوێت. دووهەم ئەبێ ڕازگۆ بن، ڕازگۆ بن، زۆر جار ئەگلێن، زۆر جار ئەکەون، زۆر جار شکستێنن، بەڵام لە کۆتاییە هەری بنەوە. ئەبێ شەرم نەکەن، عیبە، پێم عیبە، شەرمە، من کێم پێڵێن، ئەبێ شەرم نەکەن، چکم تۆ ڕازگۆی ئیش ئەەکەی، ئیشت پێ عیب نەبێ. چۆن جەنابتان لە بیدایەتەوە لە مەکتەب لە ڕۆژەوە دەست پێ کردووە، چوویتە ئیبتیدایی، چوویتە متەوەسە، چوویتە ئەدابی، ئەنجا هاتوویتە دانیشگا، تکاتان لێ یەکەم کە دەستان کرد بە ئیش ئەبێ لە ڕۆژەوە دەست پێ بکەن. یەکسەر مەڵێ چی بەسەر کورسی دانیشگا دانیشم، ناتوانیت، فەشەلێنیت. لە ڕۆژەوە دەست پێ بکە، ئیبتیدایی تەواو بکە، متەوەسە تەواو بکە، ئەدابی تەواو بکە، ئەنجا بچۆ دانیشگا. هەموو کەسێک ئەتوانێت لە تیجارەتەکەی بگاتە دانیشگا، ماستەر بخوێنێ، دکتۆرا بخوێنێ، بۆ زانینتان ئیش ئیمڕۆ لە کوردستانە زۆرە، بە شەرتێک باوەڕت بە خۆت هەبێت. لە کۆتاییە زۆر سوپاسان دەکەم بۆ دەرفەتەی یادتانمێ، ئەگەر مەجال بوو ئیمکان بوو ئینشەڵا لە ئایندەی نزیکە ئەتوانم لە خزمەتتان نابم بۆی جوابی هەموو پرسیارەکاندان بەمەوە سەرکەوتوو بن. زۆر سوپاس. زۆر سپاسی زۆر بەڕێز نەجمەدین محەدین دەکەین بۆ ئەو دووتە بەنەفخانەی. ئێستاش بەڕێزان بابەتی سێمان لەلایەن زۆر بەڕێز محەدین محەممەد خانی پێشکەش دەکرێت. بەڕێزیان دکتۆرا و ماستەری زانکۆکانی تاران بەدەست هێناوە لە بواری ڕەوانشناسی پەروەردەیی، ڕاهێنەرێکی چالاکی بواری گەشەپێدانی مرۆیە و لە سەدان کۆنفرانس و سیمپۆزیەم و وەرکشۆپ و سێمیناردا بەشداری کردووە لە شارەکانی کوردستانی ڕۆژهەڵات و باشوور و شارەکانی دیکەی ئێران و چەندین وڵاتی کیشۆرەکانی ئەوروپا و ئاسیا و هەروەها سەدان وتاری بڵاوکراوەی هەیە. ئێستاش داوا لە بەڕێزیان دەکەین بفەرمونە سەر ستەیج بۆ پێشکەشکردنی بابەتەکان. بەناوی خوای بەخشەندە و میهرەبان، سڵام عەلەیکم. پێش لە هەموو شتێ خۆم بە بەختەوە دەزانم و زۆر خۆشحاڵم کە بۆ سێیەمین جار لەم دانشگا حوزور پێیاکەم و ئەگەیمە خزمەتی ئێوەی بەڕێز. بابەتێکەوەین لە خزمەتتانە لە ئێرانە پێشن کارافەرینی، لێرە ئێوە ناوتان نا تاکە کەس ئینترپرنەرشیپ، نازانم دۆستێک گوتی پێم بێژە هەلی کار، من نازانم چی پێژن، بەڵام ئەوەی کە ئەیکات ئەیخەمە بەرچاوت کە بە تەوسیفەکەی باشتر لێ حاڵێن. با ئەوەڵ ئینسان بناسین، چون کارافەرینی کاری ئینسانە، حیوانەکان هیچ کانیان کارافەرین نییەن، هەلی کار نازانن چییە. ئینسان سێ تایبەتمەندی هەیە، من ئەو سێ تایبەتمەندیە لە بەرا باسەکەم. یەکەم بوونەوەرێکە مێژووی هەست. مێژوو ینی گوزەشتەی ڕابردووی تێبینی لێ بکات، بزانێت چی بەسەرا هاتووە، نێڵێت لە داهاتووە دووبارە بەسەریا بێت. مریشکی سەدەی 5 تەکی مریشکی سەدەی 21 فەرقی چیە؟ هەر هەنۆ سەریە بڕین، پەڕەکەیەکەنینەوە، هێلکەکانی خۆین، جوچکەکانی چێرچێکمەیلمان بێ پێیەکەین. مریشک مێژووی نییە، کولتوری نییە،
چون گزەشتەی و داهاتووی پێکەوە هیچ پەیوەندیەکێنی هەر تکرارێتەوە هەر تکرارێتەوە بەڵام ئێمە وەکو پارەکە ژیان ناکەین ئینسانی قەرنی 21 ئەگەر ژیانی فەرقی تەکی 2 ساڵی پێشیانەوێت وەکو مریشک زندگیەکە ناتوانین بژنوە لە قەرنی 21 ئەو کورسیە تۆ لەسەری دانیشتووی فەرق ناکە لە زانکۆیە لە جێیکترایە ئەشێت تۆ لەسەر کورسیەکە جیاوازیت بێ دومین شتێکە ئینسان جیاوازە کاتۆ لەو بوونەوەرەکانی تر ئەخلاقە ئەخلاق یعنی تۆ تەنیانیەی کەسی تر هەست ئێمە لە تەنیایە هەرچێ مەیلمان بێکەین خۆمان ڕوتەکەینەوە هەر کارێک مەیلمان بێکەین بەڵام کەسی تر هایا بێ لەبەر ڕێزی ئەو لەبەر احترامی ئەو ئێرادە بکەین ڕەفتارەکانمان بگۆڕین جا کێ ئەتوانێ ئەخلاقی بێت کەسێک ئەتوانێ ئەخلاقی بێت ئێرادەی بێت اختیاری بێت ئینسان بەبێ اختیار ناوێ حکمی ئەخلاقی لەسەر بکە ئێرادەیش وابەستەست بەوە تۆ سربەخۆیی نیازی بە دەرامەدێکە ئەشێ پارە و پوڵ و معاشێک بێت پارە و پوڵ و معاشیش لە شغڵێکەوە بەدەستێت شغڵەکە هەرچێ جوانتر بێت و ئێرادە زۆرتر دکتۆر کاک نەجمەدی میسال لە من زۆر ئێرادەی زۆرترە انتزاری ئەخلاقیش لە ئەو زۆرترەکرێت ئەسیرێک ناتوانێت زۆر انتزاری لێ بکەی بۆیە شغڵ زۆر مهمە بۆ ژیانی ئەخلاقی لە کۆمەڵگا هەرچێ شغڵەکە ئێرادەی تۆ زۆرتر بکات جیاوازتری حیوانات شغڵیان نییە تەنیا بەشەر ئەتوانێت شغڵی بێت ئەوە دومین جیاوازی سێومین جیاوازی بەشەر و حیوان ئارەزۆست هیچ حیوانێک ئارەزۆ ناکە ئارەزۆ ناکە ئەوشتە نییە بێت ئارەزۆ ناکە ئەوشتە هەست بڕوخێت ئێمەین ئارەزۆ ئەەکەین ئینسان بە ئارەزۆ ئەناسی ئارەزۆکان ئەو خەونانن کە ئەیبینین ڕەنگە خۆشمان لێبێ بخەونە و چاومان بخشین با باقیەکەی ببینین تر تەواو لە دەستە چوون ئەو کەسەی هەلی کار سەریوێتەوە و کارافەرینە لە خەو هەڵسا یێژێ ئارەزۆست ڕێگە بە واقعیەت ئەبێ بکەومە شوێنی ئارەزۆکان بیان کەمە خەون نەون بیان کەمە ڕاستی هەوڵەدا بۆیە کەسێکەوە بێت ئەتوانێت هەلی کار دەرفەت بخڵقێنێت و کار بکات بۆیە ئەبێ چاو لەم شتانە بکەین بۆ گەیشتن بەو خەونانە بەو ئارەزانە بەو جامعی ئەخلاقیەکە ها لە بەرچاومان بۆ ئستقلالە ئینسانێکمان گەرەکە ویژەگیەلێکی بێت تایبەتمەندیەلێکی بێت هەموو ئینسانێ ناتوانێت ئەو کارانە بکە من بازێ لە تایبەتمەندی ئەو ئینسانان ئەخەمە بەرچاوتە یەکەم تایبەتمەندیان ئەوەسەشێ زاناون هەزار زانین بە پوڵێ ناچێ لای ئەربابی زەڕ تا زۆرتر بزانی خراپتر لێت دەبێ بە شومڵی شەڕ ئەبێ زاناویت زانینێکە بتوانێت ئەربابی زەڕ بکاتە یارمەتیکاری تۆ ئەو بکاتە متر و یارمەتی تۆ بکات بۆ خەرجکردن پارەی ئەو زیاد بکەیت هەم ئەو هەم تۆ بوونە شەریک دومین چی دەبێ مانبوونە ناسوی لە پیلفرۆشتنەوە دەست پێ بکەی ڕۆژێک یەک دانە نەفرۆشی ڕۆژی دوایین دنکێ بفرۆشی ئەمڕۆ کاک نەجمەدی زۆرێ لە هێمە ئەگەر ئیستا جێماوین هەر لەو جێگاتێکی دۆستەکانمانە کارمانە کرد ئێمە دانیشتین و ئەوان ڕۆیشت زۆرێک لە ئێمە ئەگەر ئیستا لە دۆستەکانمان بەرزترین لەو کاتەوە ئەوان دانیشتین ئێمە تێک کۆشیین و دانەنشتین جیاوازیمان هالەوە کوێرەکانی دای لە بەرد بەری گرت و نەیەڵاڕەت بێ وەستا من بوو پڕ بوو بەسەریدا ڕێژی کرد و تێپەڕ بوو هەموو کوێرەکانیەک لەسەر بەرد و ڕەدەوێ ئەگەر وچان نەدا و وردە بێت سێومی چی دەبێت داهێنەر بیت هەموو شتێک ئیسا هەیە هەمووی ئەم شتانە ئیسا هەیە لە ڕووی ئەو شتانە پێشتر بوون لە پەندی پێشینان ئاژن بۆیە کریاگە بەڵام چی لێ زیادکەین چی لێ کەمکەین چۆن تەغیری بدەین چۆن هەرزانتریکەین چۆن ئاسانتریکەین ئالەیەوە تاکە کەس فەرقەکە ئەو شتەکە هەست چۆن هەرزانتریکەم چۆن ئاسانتریکەم چۆن کوالیتی بۆ مەبان چۆن تەغیری بدەم چۆن نەشریکەم چۆن تەوزیعیکەم چۆن دەرفەتی بۆ خاسکەم لەوێ تاکە کەس فەرقەکە شتەکە هەست ڕوانینی ئەم فەرقەکە چاوی فێری ڕوانینێکی ترەکە داهێنەرە بێت کۆڵنەدەر بێت زۆر جار تێشکی ئەکەویت ێژن ئەدیسۆن بۆ دروستکردنی لام چەندین جار کەوت وەختێکانە هەر هەوڵێداوتیان بۆ وازناری وتی لانی کەم ئەو ڕێگەیە لە بە عەقڵێک بگەیت بۆ دروستکردنی گۆپ من نەوە دیانم تاقی کردوەوە کە ئەمە ڕێگەی بربەستە لە ڕێگەیەکی ترۆ بچ ئەمە خۆی داهێنانێکە ئینسانی تاکە کەس زۆر حەز ئەکات لە سەرکەوتن
لە پێشکەوتن لە پێشڕەفت مازلۆ ێژێتی یەکێکە لە مهمترین نیازەکانی بەشەر نیاز بە خودشکوفاییە خۆت ئەوەی کە بالقوە هەست بالفعلی بکەیت ئەوەی کە وا لە دەروون تا بازی بکەیت دانەگەنمێک ئەتوانێت دانەگیایەک ئەتوانێت باخ و بۆلاخێکی لێ بکەوێتەوە ئەش کرێ مریشکێ بیخواتەوەی کا بیکاتە معزەرەت مەفەزلێک تۆ خۆت چی پێەکەی ئینسانی کارافەرین گەرەکێسی خۆی بگەێنێت ئەو جێگە کە شیاوێسی ئەو ئایندەی تاریکە کە ئێمە بەرەو ڕوویەچین و گەرەکمانە باشتروێت تیا تکرار نەبینەوەکو مریشکەکان ئینسانی ڕچەشکێنی گەرەکە ڕچەشکێن ئەو کەسەسە ناوێسێ بێژە کێ بکەوێتە پێش من بە دوایە بڕۆم مقلد نییە خۆی ڕەهبەرە خۆی لیدرە خۆی ڕچەشکێنێ بۆ خەڵکی تریش کاک نەجمەدین ڕچەشکێنێ بۆ کاک بەهاتی ئەو مەخزەنێسی وەلێکانە لێکی خەریکە فێرەوێت داهێنەر گەرەکی نییە بێسێک کەسێکی تر ئیشی بۆ بکات یەژێ خۆم بۆ دەستی پێ نەکەم لە کوردیا پندێکی پێشینانە یەژێ گشتمان خانوین کێکەرەکە ئاو بووە من بێژمەشە تۆ ئاهی بۆت و تۆ بێژێ و ئەبێ یەکێکمان زوو بکەوینە پێش ئێمەی کورد و فارس و بە تەوری عام خاوەرمیانەی لوغەتێک سەری لێ شێواندوین ئیشەڵا ئەگەر گوتارێکمان بوو لەسەر زمان هەم تەوەس هەم پلەس ئەتوانێ لێی سەرکەوێ توانێ بگرێ هێمە شانسمان نام لەکوێوە فێربووینێژن شانسم نەو شانس یانی چی شانس لغەتێکی فەرانسەویە چەنسە چەنس یانی فرسەت یانی دەرفەت من دەرفەتم نەوێت بگەێمە هەواپەیما جێمێنێم تەبیعی وەلێ بەژی شانسم یانی یەکێک بەرمیگرتێ تۆ خۆشێ دەرفەتەکان بخولقێنی کەلیمەی شانس ڕاست نییە دەرفەتە فرسەتە فەوتێ و ئەچوا بەڕێوە تا تەنور گەرمەنانی بەپێوە تۆ تەنورەکە گەرمەنانەکردناکەی خەتای خەڵک چییە ئینسانی داهێنەر تەنورەکەی چوو فرسەتەکەی چوو هەمووی خۆی دروستیەکات فرسەت نەبێ ئەی خولقێنێ و ئەگەر فرسەتێک بێ نایفەوتێنی ئەمە جیاوازی داهێنەرە خەتەرپەزیرن ئەبێ بڕۆی تا ئێران و کار بکەیت و وەڵا قانجازە نەکردێ و تێبشکەی دەیجا قەیناکە بەرەکەمە لای تورکیەوە ماندوونە ناسە ئەڕوا بە شوێنی خەتەرە خەتەرە ئەمە نییە تۆ هەرچەوتیان خەتەرە من بنیت و بچی با بۆ پێکەنین شتێکی بچووکتان بۆ بێژم بێژن وتیان و ئای بۆ کوڕە خاسەیە کاورایەکی لە خۆی و هیچ کێ نەوە بێژە کوڕە خاسم شەو هاتوو وتی و جەنابی خان من کوڕە خاسم وتی و ئەو قسە وەختە کردنەوەتی دە من کوڕە خاسم ێژی چی بانگلێن نازان بەردێک کەس بانی پێت لێنن وتی دێ ئەمە بنەنە گونیە بۆی بێژن بیوا بۆ سنە بردی بۆ سنەوە ناوی بەورا و کوێنەوەتی جەنابی خان من کوڕە خاسەکەی مەسەڵەن فەرز بکەین جوان ڕۆم ئەم بانگلێن ماوە دەوتی ها ئێستا زانیتە حاڵی بوو هەر گێلە هەر زۆریە وتی دەیتۆ کوڕە خاسەی ئەم بانگلێنە دابنە گونیەکی بۆ پڕ کردو لە ماسەوتی و ئەمە بۆرە بۆ جوان ئەمیش دووسێ ڕۆژی تر بەڕێوە هاتووە لای خەمتی و جەنابی خان من کوڕە خاسەکەی ئەو جارماتەوتی دێ ئەمە ئیشی قوڕە چیەکەی تۆ خەتەرکردن ئەبێ محاسبەی بکرێ ئینسانێکە ئەفلاتون ێژە ئینسانی عەقڵ کەسێکە سێ قۆی تەعادڵی بێ کات نییە گشتی بێژن یەکێکیان قۆی غەزەبە عەسەبانیەت نە ئەوە زۆرێت خەڵک لێ بترسن نە ئەوە زەعیفی خود ژێر پێ بکری شجاعەتی بێ لە ناوە ڕاستاوی ئینسانی کارافەرین ڕوبەڕووی ریسک و خەتەرەوێتەوە وەلێ نە ئەو نەخۆی بفەوتێنەوە خۆی بخنکێنی حەسێب کتێبێکات کە ئەگەریش تێشکیا پارەکەیان برد و پیلەکانی دەستی خۆی پارەکەی باخەڵی بەهادین و پیلەکانی باخەڵی ئەو هەر ماوێت ئەمە ئەو خەتەرپەزیرێسەکە باسیەکەین و ئینسانی کارافەرین متمانەی بەخۆی هەست متمانە لەکوێوە تێت لە دوو جێوە تێت بۆ خۆی ڕێز دابنەی ئینسانێکە بە 10,000 دینار درۆ ئەکات ڕەنگە بە 15,000 دینار خەیانەتی گەورەتریش بکات ئەبێ خۆت و خۆش گەرەکرێت ئەو نە خۆت و خۆش گەرەکرێت خۆت ژێر پێ نەکەی بۆ پوڵ و پارە ئەمە ڕێزە بۆ خۆت و دووهەمین چت متمانەت بە تواناکان بێت بە زانینەکان و بە مەهارەتەکان ئەبێ فێری شتێ بووی هەر کێ شاگردی کردوێتە مامۆستا دانەدانەیەک بێ شاگردی ئەوە مامۆستا ئەوانە ئەوە کە من ناکرێ قەعەدەیان لەسەر دابنێ متمانەکەت زیادکە بە خوێندن بە زانین بە پسپۆڕی بە شاگردی بە هەرچێک کە یارمەتی بکات بتوانی توێژ ڕچەشکێنێکیت بۆ داهاتوو و نمونەیەک یەکێکی تر لە وێژەگیانیانە ئەوەسە ئەتوانن خاڵێکی تازە زیادکەن ئیدەیەکی تازە تەولید کەن
ئەگەر تماشای ئەو شتیانە کرد ئیسا تماشای ئەو جلوبەرگەکەن ئەڕوان ناشرینێکی واتێ ئەو تۆزەکەی لێلا بۆی پێچی زیان ناکەی کەمی کەی تۆ سەرکەوتووەبی بۆ نمونەیەک با سریع لە خزمەتان عرض بکەم مێشکوژیان دروستە کرد ئەو لاستیکە مێشی پێکوژن ئەو نەفرە دروست بوو ئیتر ماوە و قیمەتی نەوە کرد و بووە ملیان جەماعەتێکیان بان کرد وتیان کورا هابێن برین سترومینگ یا بارشی فکری یا تۆفانی فکری نازانم چی پێ بێژین هەر ئەو برین سترومینگە باشتر بانیان کردن وتیان بێن بزان چی بکەینە ئەم مێشکوژە قیمەت بکە یەکێوتی بیکەینە بابزەین یەکێوتی با جایزەی پێ بێژین دنکێ بسێنەوە دوان بووە هەرچێکیان کرد یەکێوتی ئەی بۆچی کونایەکی تێ نەکەین مێشکوژەکە تۆزێکی لێلا بووین تیان دەی بۆ وتی بێژین فرسەتێک بۆ دەرباز بوون بزانین کێ ئەتوانێ مێشی پێ بکوژێت دەیکا لەو کوناوە بێتە دەر تەبلیغاتیان بۆ دروست کرد کەسێکیان هاورد تاریفیان کرد کە وڵا ئەمە زۆر باشەوە ئەم جۆرە و ئەگەر وا بکەیت تەمەرکوزە چواتەبان و بۆ زەهن و باشەوە بۆ ماهیچە و باشە و چی و تەبلیغیان بۆ کرد لە مۆلە ماڵەکان مێشی ئەنتیانە بۆیە مێشکوژ ماوە سێ دانە مێشی چیانە نا قاپێک گوتەکی مێشکوژەکەیان فرۆشت کە مێشەکە لە ماڵا بەردەن ئەوان مێشەکانی پێ بکوژن ئەو وەختە ماڵ چون گشتی گەرەکیەوە منەرە بکات یەوە مێشکوژ بەشی نوێکردن 5 مێشکوژیان گەرەکو قیمەتی مێشکوژەکەیان بردەبان لێکیان کەم کردو دەخسەیەکی دروست شوێیان کردە مێشپەروەردەکردن بۆ فرۆشت شاید کەمیندارێ مێش بفرۆشی کێ مێشە سێنی شاید کەمیندارێ شتێکە قیمەت ناکا کەمی کەینەوە تا قیمەت بکا و گرانتریچ دەی ئەبێ نەترسی برین سترومینگ شەرتی ئەوەسە عەقلانەیش فکردنەکەی عیبی نییە قسە تێری ئەبێ قسە بکەین قسە تێرێ شاید لە ناوی ئەو قسانە خاڵێک و دۆزیوە ژیانی گشتی گۆڕی ئەشەی گوێڕایەڵوی من هەمیشە لێمە پرسن هەر ئێستاش دێمیان پرسی وتیان بۆ معارفەی تۆ بە خەڵکەکە بێژین چی بێژین پسپۆرت چی وتم بێژن محەدین و دوو گوێچکە تیان یانی چی وتم یانی دوو گوێ و زوانێ دوو قسە بژنەفە یەک زوان هەبووتن لە دوانەکە کامیان بە قانجازی خەڵکە ڕێک و پێکترە شیاوترە ئەویانە بێژە هەمووی مێژە ئەی نایە تۆ بیپاڵێوی پیرەژنێک بۆیە وتم نەسیحەتێک کردم هەنۆزیش ماوە ئەوێ ڕۆڵێکیان قسە بیگێژە ینی بیهەجوە بیوێژە ینی وە بێژن سەرەمیکە بیبێژە لەو دوابێژی خۆ نایە هەر قسەیەک تێت بەربەستینێ و بیکەی و ئاخرین ویژەگی ئینسانی کارافرین ئەوەسە ئەرزشەکانە گۆڕی زۆر شتێک ئەشێ بیگۆڕی تا خەڵک بێ بەدوایە ئەرزشەکانە گۆڕێت ئیمڕۆ ئەرزشەکان گۆڕیان مەسەڵەن بە عنوانی نمونە لەوبەر ممکنە شعری قەدیم کلاسیک باو ئیمڕۆ کریاسە شعرینە لەوبەر ممکنە سیارەیەک باوێت ئیسا شتێک لەوبەر معنەویەت وێ ئیسا مادیات و یا مادیات بکەیتەوە معنەویەت ئەبێ لەسەر ئەو بابەتی خۆدا ئەرزشێک تعریف بکەیت تا خەڵک بێ بەدوایە ئەگەر ئەم ئینسانانە بپرسین بێژین خوا لە دایک ئەیانێرێتە دنیا یا خۆیان خاسەکەن وەڵامی ئەوە کامیانە ئەمانە لە دایکەوەن یا خۆیان خاسەکەن کاک نەجمەدین هەر لە ئەوڵە لە دایک بوو خوا بۆ مەخاسی کرد یا خۆی وا پێ کردە کەوابوو هەمووی هەوە ئەتوانن تاکە کەس بەڵام قەڵانی هەموو بیناسازوێت ئەگەر خشت هەرزانە لەبەرەوە سەوەکو ئەو خشتەکان ئەگەر تەڵا گرانە لەبەرەوە نییە کەڵکەخوا ئەتفاقەن بێ ئەرزشترین عنسورێکە خوا دروستی کرێت تەڵاس لە تەڵاش بێ ئەرزشتر ئەڵماس نەوەیەوە چیتان پێتێت کێ ئایزا بۆ ئەڵماس پەکی کەوتووە ئەڵماس نەوێ هیچ ناوێت ئەگەر کورسی نەوێتەوە ئەکەون ئاسن نەوێ ئەم ماڵە ئەڕمێت بەڵام ئاسن زۆرە بۆیە قیمەتی نییە تۆ تاکە کەسی ئەگەر وەکو من نیەی بۆ یەکانە بە نرخی ئەگەر تۆش وەکو منی هەرکمان بێ نرخەوین ئەگەر هەمووتان وەکی من تر کەس لە وتاری من بێنات من کاتەکەم تەواو بە پرسیارێک کاتەکە چتی زۆرتر ماوە بەڵام کات ئیجازە نادا نوکتەیەک هەمووتان هەر ئیسا لە مێشکی خۆتانە یەکێک دەدانە زەردی گردی ترش بۆ من ناو بوون لە مێشکی خۆتانە دەستانێ کاتانە دەدانە چتی زەردی گردی ترش هەڵوژەیەژن ئەزانم گوێژی ژێژن پرتەقاڵی ژێژن لیمۆی چێژن بچن بگەێنە حەفت کێ حەفتی وتووە بگەێنە هەشت
بە تەواو بەڵێ ئەمانە ئێوەتان خوا دروستی کردو ئێوە ناوتان برد ئاوەمی کارافەرین وا فکر ناکاتەوە خۆی خاسی ئەکات خۆی زەردێکی گردی ترش دروست ئەکات ئەم تریبونە زەردەکەم گردی چێکەمەوە تۆزێ ترشی چەکەمە ملی ئایکەمە زەردی گردی ترش ئەو وەختە چەندان ناتوانین دروستکەین بە میلیارد هەموو گردەکان زەرد و ترشەکەین هەموو بەخواتان ئەسپێرم زۆر بەڕێز سەرۆکی زانکۆ پرۆفیسۆر تۆمەریوان خەڵەشیەکەم تاوەکو بڕوانانە ڕێزیناز بەخشە بە ئەو پێشکەشتارە بەڕێزە سەرەتا کاکتۆ فەرمی لەگەڵ کاکتۆ محەمەد خانی ئەگەر بەئەوین زۆر بەڕێز و خۆشەویست کاک نەژمەدین بە تەشریف فەرموویەت زۆر سپاس زۆر بەڕێز خاتوانیس Bernova